سام بەردەوامین و ڕۆی لای تەوەری ئەمڕۆی پرۆگرامەکەمان دیارە قسەکردن لەسەر بابەتە تەندروستیەکان ئەمڕۆ بێت یەکێک لە تەوەرەکانمان و بەدڵنیاییەوە ئەم بابەتە سوودی بۆ تۆی بینەرە بێت. ڕەنگە بەدڵنیایەوە هەموومان نەخۆش بکەین، هەمیشە هیوای تەندروست باشی بۆ هەموو لایەک ئەخوازین، بەدڵنیایەوە هەموومان پێویستمان بەوە بێت کە سەردانی نەخۆشخانە بکەین یاخود نۆرینگە یاخود بنکەیەکی تەندروستی کە بەدڵنیاییەوە پێویستمان بە باشترینیانە، پێویستمان بەوەیە کە ئێمە سەردانی باشترینیان بکەین. هەر بەو مەبەستە پێویستمان بە شوێنێکە گەر هاتوو نەزانین ئێمە بچین بۆ چ جێگایەک، بەدڵنیایەوە پێویستمان بەوەیە کە سایتێک هەبێت ناونیشانی سەرجەم ئەو شوێنە یاخود ئەو بنکە تەندروستیانەی تێدا دەست بکەوێت. هەر بەو مەبەستە پزیشکێکی بەڕێز هەستاوە بە دروستکردنی وێبسایتێک کە سەرجەم شوێنە پزیشکیەکان لەم وێبسایتەدا ئەتوانرێت بەدەست بهێنێت. دیارە گفتوگۆی زیاترەکەین لەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئارا بەختیار پزیشکی ددان کە ئێستا لەلامان میوانە. دکتۆر ئارا بەخێرهاتی. دکتۆر زۆر بەخێرهاتی. زۆر سوپاس بۆ ئێوەش. سەرەتا ئەمەوێ بزانم ئەم بیرۆکەیە بۆ لەلای تۆ دروست بوو؟ بەڵێ ڕاستەکەی لە دوای دەرچوومان لە زانکۆ ئێمە لە خەستخانەکانە زۆرجار ڕووبەڕووی نەخۆشە بینەوە پرسیاری نۆرینگەی پزیشکەکانیان نەکرد بۆ نە بۆ دکتۆری قورگولوت بچین بۆ لای کێ یا ناونیشانی فلان عیادە لە کوێیە. زۆر جار ڕۆژانە ڕووبەڕووی ئەمانە ئەبووینەوە، ئەوش لەبەر ئەوەی شوێنێک نییە تیا زانیاریان دەستکەوێت لەسەر ئەم پزیشکانە. باشە. زۆربەی ئەم کەسانە ئەو زانیاریانەی دەستیانەکەوێت لە کەس و کار و برادەر و کەسی نزیکی خۆیانە. باشە دکتۆر ئارا، ئەگەر هاتوو بۆ نمونە ئاماژەت پێ کرد کەسێک هەبوو ویستی بچێتە بنکەیەکی تەندروستی پێویستی بە نۆرینگەیەک بێت، ڕەنگە باشترین شوێنی دەست نەکەوێت، ئایا لەم وێبسایتەی بەڕێزت کە دروستت کردووە من ئەگەر هاتوو نەخۆش بم ئەتوانم باشترین جێگە دەستنیشان بکەم بۆ خۆم؟ بەڵێ ئەتوانی. لە وێبسایتەکە ئێمە هەموو پزیشکەکان بەپێی تایبەتمەندی خۆیان جیاکراونەتەوە، ئەتوانیت تۆ سەردانیان بکەی، ئەو جۆرە پزیشکە کە ئەتەوێت سەردانی بکەی هەڵیبژێریت، دواتر پرۆفایلی دکتۆرەکە ئەکەیتەوە، ئەو page ی دکتۆرەکە ئەکەیتەوە هەموو زانیاریی لەسەرە. مەبەستەکەم لێرەیە زانیاریەکان بە ورد و درشتی لەسەر و پزیشکە تۆمار کراوە؟ زۆربەی کات پزیشکەکە خۆیان زانیارەکان ئەنێرن، زانیاری لەسەر خۆیان نێرێت، بۆ نە وێنەی نۆرینگەکەی دائەنێت، وێنەی خۆی ئەنێرێت، زانیاری لەسەر ئاستی زانستی دکتۆرەکە، بۆ نە ماستەری تاو کردووە، دکتۆرای تاو کردووە، لەگەڵ هەندێک زانیاری تر لەسەر نۆرینگەکە ئەنێرێ. ئەو کاتە تۆ خۆت ئەتوانی بڕیار بەی لەسەری. بەڵێ کەواتە دکتۆر تۆ لە سەرەتاوە دەستپێکردنی ئەم پڕۆژەیەتا پێویستی بە هاوکاری تەواوی پزیشکان بوو؟ بەدڵنیا پێویستم بە هاوکاریانە. بەڵێ چۆن ئەم بیرۆکەیەت پێوتن، چۆن ئەوان ئاگادار بوونەوە لە شتێکی وا و ئێستا تا چەندێک هەڵبەتە سوودی تەواوی بۆ ئەوان هەبێت و سوودی تەواویشی بۆ هاوڵاتیان هەبێت، چۆن ئەوان هاتن بەدەم ئەمەوە و چەندێکی پێچوو ئێستا لە چ قۆناغێکای؟ هاوینی ساڵی پار دەستم پێکرد بە پرۆژەکە. سەرەتا وێبسایتەکەم کە دروست کردم و نمونەی وێبسایتەکەم پیشانی دکتۆرەکان ناکە شتێکی لە بابەتەیە، لە ڕێی پەیوەندی شخصی خۆمەوە پەیوەندیم لەگەڵیان ناکردو زانیاری لەسەر وەرگرتوون و تا ئێستا زۆربەی زانیارەکان خۆم داغڵم کردوون. زۆر باشە. چونکە سەرەتای دروستکردنی ماڵپەڕەکەیە، تۆ پێویستت بەوە هەیە چۆن ئەڵێی چەند نۆرینگەیەک دابنیت، بۆیە زیاتر خۆم تا ئێستا دامناون. باشە خۆت داتناوە، بەڵام هیچ پزیشکێک توانیوێتی یاخود ئەتوانێت خۆی پەیوەندی بکات بە وێبسایتەکەی تۆ و ناوی خۆی تۆمار بکات و زانیاری خۆی لەو وێبسایتە داخڵ بکات؟ بەڵێ پزیشک ئەتوانێت سەردانی ماڵپەڕەکە بکات، هەژمارێک بۆ خۆی دروست بکات، دواتر هەموو زانیارەکان خۆی بینێرێت. تەبعەن خۆی باشترین شێوەش ئەوەیە دکتۆرەکە خۆی زانیارەکان بنێرێ، لەبەری زۆر جار دکتۆر عیادەکەی گوازێتەوە، ئەچێتە کۆڵانێکی تر، ئەچێتە شارێکی تر، بۆیە باشترین شت ئەوەیە دکتۆرەکە خۆی سەرپەرشتی بەسەر page ەکەی خۆیەوە بکات. بەڵێ ئێستا ئەو وێبسایتە کارایە؟ ئێستا کارایە بەڵێ. بەڵێ خەڵکی هەستت کردووە کە تا چەنە سوودیان لێ وەرگرتووە؟ بە دڵنیاییەوە ئێمە جاری وایە ئیمێڵ یا message ێکی زۆرمان بۆیە لە ڕێگەی page ی خۆمان لە فەیسبووکەوە، سوپاس و دەستخۆشی زۆرمان بۆ نێرن، دکتۆرەکان جار دەستخۆشیمان بۆ نێرن کە نۆرینگەکەیان دانراوە. بەڵێ. هەندێک جاریش لە سەرەتای دروستکردنی ماڵپەڕەکەیا پێش ئەوەی هەر ڕای بگەێنم گەڕانێکی زۆرمان بۆ هات لە ڕێگەی گوگڵەوە، هەندێک لەوانە بە دوای زانیاریە ئەگەڕان، بۆ نووسرا دکتۆری ژنان یا نووسرا دەرمانخانە، سەرچاوێکی سەردانێکی زۆرمان لەو شوێنانەوە بۆ هات. باشە ئاماژەت بۆ کرد کە وێبسایتەکە کەوتۆتە کار، هەوڵی چیت هەیە یاخود ئەتەوێت چیتر بۆم وێبسایتە زیا بکەیت؟ ئەتەوێت ناوی سەرجەم و پزیشکانەی کە بەردەستن تۆماری بکەیتایە یاخود وازی لێهێنی بۆی پزیشکان خۆیان پەیوەندی پێوە بکەن باشترە یان بەردەوامە بی لە گەڕان؟ بەدڵنیایە دروستکردنی وێبسایتێکی وا کاتێکی زۆری ئەوێت تا بە تەواتی ناوەڕۆک پڕ بێتەوە. ئێستا ئەوەی بۆ وێبسایتەکەی بکەین پێویستە ناوەڕۆکی زیاتری بۆ دابنین، ئەویش ئەبێ پەیوەندی زیاتر بە دکتۆرەکان بکەین، یا دکتۆرەکان هەنێکیان ئاگایان لەم وێبسایتە نییە. ئەبێ ئەو دکتۆرانە بدۆزینەوە قسەیان لەگەڵا بکەین کە خۆیان ناونیشان و زانیارەکان بدێنە بۆ وێبسایتەکە. باشە. پاشان لە پاش ماوەیەک بە مروری زەمەن ئەو کاتە توانین ناوەڕۆکی زیاتری تیا دابنێین. ئێستا حەزەکەم ئەوەش بڵێم لە ئێستایا زیاتر تۆزێ local ین لە ناو شاری سلێمانیە زیاتر ناونیشانەکەمان داناوە. بەڵێ ئێستا ناونیشانی ئەو پزیشکانە و لەگەڵ نۆرینگەکانە و لەگەڵ دەرمانخانەکانە تا چ ڕێژەیەک تیایا کۆبۆتەوە؟ ئایا بۆ نمونە ئەگەر بە شێوەیەکی گشتی خەڵکی ئەتوانێ سوودی تایبەتی لێوەرگێ یاخود هێشتا ماوێتی هێشتا پزیشکانێکی زۆر ماون دەرمانخانەیەکی زۆر ماوە؟ بەڵێ پزیشکێک ماوە پزیشکێکی زۆر ماوە لە ئێستاە لە شاری سلێمانیا 300 ناونیشانمان داناوە لە وێبسایتەکەیان بەڵام بە دڵنیایی و ژمارەی نۆرینگەکان زۆر لەوە زیاترن پێویستە ژمارەیەکیش دابنین بۆ وێبسایتەکە. بە هیوای ئەوە دکتۆر ئارا ئەگەر هاتوو ئێستا پزیشکان بینەری پرۆگرامەکە بوون ئەتوانن چۆن لەم ڕێگەیەوە ناوی خۆیان لە وێبسایتەکە تۆمار بکەن؟ ڕاستیی کارەکە زۆر ئاسانە کاتێ وێبسایتەکە کەنەوە لە سەری ماڵپەڕەکە نووسراوە نۆرینگەکەت دابنێ. کاتێک کە کلیک لەوەکەی هەژمارێک دروست دەکەیت و فۆرمێکی بچکۆلت لە بەردەمایە ناو و ناونیشان و زانیاری لەسەر دکتۆرەکە ژمارە تەلەفۆنی تر ئەو شتانە پڕکاتەوە هەمووشی بە زمانی کوردی و پێمان بێ کارەکە زۆر باشە. هاوکارانیشم وێنەی وێبسایتەکەی بەڕێز دەگوازنەوە بۆ هیواین کە سەرجەم پزیشکان بتوانن ناوی خۆیان تۆمار بکەن. بێگومان وەکو ئاماژەت کرد سوودی بۆ نەخۆش و بۆ پزیشکیش هەیە. ئەگەر کەمێکی تر زیاتر وردتر لەسەر ئەم بابەتە قسە بکەی، نەخۆش تا چ ڕادەیەک ئەتوانێت سوود وەربگرێ؟ بێگومان پزیشکەکان ئەتوانین بڵێین تا ڕادەیەک ئەتوانن لەبەرئەوەی کە ناوی خۆیان باشتر تۆمارەکەن و زانیاریەکان ورد و درشتر تۆمارەکەن، هەر کەسێک ویستی ئەتوانێت بڕۆتە لای. لەگەڵ ئەوەشا ئاماژەش بە شتێ بکەیت، ئاماژەت بەوە کردبوو کە هاوڵاتیان یاخود ئەو کەسانەی کە نەخۆشن ئەتوانن هەڵسەنگاندن بۆ پزیشکەکان بکەن، ئەمەش باس بکەیت. بەڵێ تۆ بۆ هەر کەسێک کە ئەچێتە لای دکتۆرێک ئەزمونێکی باش یا خراپی بێت لەگەڵ دکتۆرەکە، بۆ نە دکتۆرەکەی بەدڵنیا دکتۆرەکەی زۆر بەلاوە باشە، ئەتوانێت بچێتە ماڵپەڕەکە هەڵسەنگاندنی بۆ بکات. ئەزمموی چۆن experience ەکەی چۆن بۆ لە سەردانی دکتۆرەکە توانێت بینوسێت بۆ نە تۆ چی بەلای دکتۆرێک لەگەڵ دووسێ نەخۆشترا تۆی کردۆتە ژوورەوە بۆ نەهاتۆ باسی نەخۆشەکەی خۆت بکەیت ئیسفادەی وات لێ نەکردووە ئەتوانی بی لەسەر ماڵ ماڵپەڕەکە لەسەر شوێنەکەی بنووسیت کە کە کارێکی وا ڕوویاوە دواتر من ئەیخوێنمەوە کاتە من ناچم بۆ لای دکتۆر ئەچم بۆ لای پزیشکێکی تر. بەڵێ ئەمەی کە باس پزیشکی باش لە خراپ جیا بکەیت. بەڵێ ئەمەی کە باس کرا بەشداریکردنی پزیشکان بوو لەم وێبسایتەیە ئەی ئەگەر نەخۆشێک ویستی بێتە ناو ئەم وێبسایتەوە پێویستە چی بکا ئەو ڕێگایانە چین کە بتوانێ باشترین پزیشک بۆ خۆی بدۆزێتەوە؟ بەشی گەڕانی تیا وێبسایتەکە ئەتوانێ بگەڕێ بە دوای ناوی پزیشکێکە یان ناوی نەخۆشەکە بنووسێ ژمارەی پزیشکی بوێتە پێشەوە یان لە هەر لە ماڵپەرەکەیە بە پێی ئیختساسەکانیان بە پێی تایبەتمەندیەکانیان دکتۆرەکان جیاکراونەتەوە ئەتوانێت بیکاتەوە کاتە پرۆفایل دکتۆرەکانی تیا زانیارەکان بخوێنێتەوە لەسەری ئەتوانێت خۆی قەرار با لەسەری بچێ بۆ لای چ دکتۆرێک. بەڵێ. هەموو ئەوانەی کە ئێستا باسمان کرد بەم شێوەیە بوون باسمان لەو سوودانەشی کرد بەڵام تۆ لە لای خۆت بیرۆکەیەک گەڵاڵە بووە کە بۆ نمونە زیاتر بە شێوەی تر پێشکەوتنێکی زیاتر بی بەم وێبسایتە یاخۆ شتی تری بۆ زیاد بکەی شتێکی لەم بابەتە لە لای تۆ بوونی هەیە؟ ئەکرێت application ێکی مۆبایلی بۆ دروست بکەین ئەو کاتە پێویستی بە خەتی ئینتەرنێت نابێت هەموو کەسێک لە مۆبایلەکەی خۆی توانێت بەکاری بهێنێت ئەوە یەکێکە لەو پڕۆژانەی لە ئایندەیە بەتەمای بیکەین. بەشێک تریش ئەوەیە کە بتوانێت online booking بکات بەڵام ئەوە کارێکی کەمێک زووە بۆ ئێستای کوردستان خەڵک لە ڕێگەی وێبسایتەکەوە بتوانێت مەوعیدی عیادە دابنێ. بەس وەک وتم کەمێک زوو ئێستا. بێگومان ئەو کارێکی زۆر گرنگە بۆ هیواین کە ئەنجام بدرێت. بە دڵنیاییەوە تۆ کە ڕۆیتە لای پزیشکێک پێویستت بەوەیە کە کاتی چاوپێکەوتنەکەت کەمێک لە کاتی خۆیا بێت کاتێک ڕۆی سەردانەکەی و بابەتێکی زۆر زۆر گرنگە بە هیواین ئەوەی کە ئەوەش دابنێی. دکتۆر با پرسیاری ئەوە بکەم ئەگەر هاتوو ئەم پزیشکانە شوێنەکانیان لە ئەو وێبسایتەیا داخڵ کرد. جگە لە پزیشکەکان، بنکە تەندروستیەکان، نۆرینگەکان، چ شتێکی تر لەم وێبسایتەیا جێگەیە بێتەوە؟ بە شێوەیەکی گشتی سەرجەم شوێنە پزیشکیەکانە. نەخۆشخانە و بنکە تەندروستیەکانی تیا کە شوێنێکی حکومین، نۆرینگەی پزیشکەکان، دەرمانخانە، تاقیگە، ئەمانی تێدان. واتە بە گشتی سەرجەم ئەو بابەتانەی کە لە پزیشکیا جێگەی بێتەوە لە وێبسایتەکەیا دەستەبەرە بێت. بەڵێ. بە دڵنیایەوە زۆرێک لە گەڕەکەکان لە شاری سلێمانی و بەدڵنیایەوە لە شارەکانی تریش یاریدەدەری پزیشکان هەمیشە جێگایەکیان هەیە و ئەگەر ورد بیتەوە کەسانێکی زۆریش سەردانیانەکەن ئەکرێ ئەوانیش جێگەیان بێتەوە لەم وێبسایتە؟ لە ئێستا بەشێکی بەشمان بۆ ئەوە نەکردوێتەوە تەنها شوێنی پسپۆڕیەکان و دەرمانخانە و تاقیگەکانە ئەکرێ لە ئایندا بیرێکی لۆ بکەینەوە ئەوانیش دابنێین. بەڵێ دکتۆر ئارا ئاماژەت بەوە کرد کە هەڵسەنگاندن هەیە. کەمێک زیاتر باسێک لەوە بکەیت ئەو کەسانەی کە ئەڕۆن سەردانی پزیشکەکە ئەکەن دواجار یەنەوە وێبسایتەکە بۆی کە هەڵسەنگاندنەکەی ئەنجام بەن؟ تا ئێستا نەخێر. واتە ئەکرێت بۆی ئەنجام پزیشکێک ناڵی کاڕ.